ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا. کەسانێک هەنە قسەی باق و بریقت بۆ ئەکەن و سەرت ئەسوڕمێت لە زۆری ئەو خەڵکە لە بەرامبەری دانیشتووە، لەو هەموو تەسویر و کامیڕە لە بەرامبەری دانیشتووە کە هەمووی بە پارە هێناون. کە من کەسانێک ئەناسم ئەوانەی کە لەو سیمینارە بەشدار بوونە وتیان ئێمەش لێ وتم چۆن چوویتە ئەم سیمینارە بۆگەنیە؟ وتی وەڵڵای قەت سلێمانیم نەبینی بوو، حەزمە کە سلێمانی ببینم، گەنجێکی تازە پێگەیشت وتی سواری سەیارەیان کردین لەسەر پارەی خۆیان و مەتعەمیش، تەنها وەرە لەو سیمینار و لەو کۆڕە ئامادەبە بۆی کە چاوی کامێڕەکان ببینن ئەو هەموو خەڵکە دانیشتووە، لە کاتێک کە ئەم کوڕە ئەم گەنجە مێردمنداڵە چ باوەڕ پێش ناگەیشت ئەم کابرایە ئەها کە چ قسەکانی باق و بریقەکات و دیموکراسی مافی مرۆڤ و مافی ئازادی و مافی ئافرەت و مافی ژن و پێکەوە ژیان و کەچی هەموو سەرچاوەی فیتنەکانیش خۆیانن. بۆیە خوای گەورە ئەفەرمێ لە خەڵکانێک هەیە قسەی باق و بریقتان بۆ کەن بۆ ژیانی دونیا، فی الحیاة الدنیا، کە دونیایان بۆ ئەڕازێنێتەوە، خەدەماتیان بۆ ئەکات، بەڵێ خەدەمات بە قەرز، مافی ئافرەت بۆ ڕووتکردنەوەیان، بۆ ئەوەی کە نەبێ بە دایک، بۆ ئەوەی کە گەنجەکانمان سەرخۆش بن بەهۆی مەشڕوبات و ئەو قومارخانانەی کە دروستیان کردووە. بۆ بۆ ئەو هەموو فسق و فەسادەی، بۆ کێشە خێزانیەکان، بۆ نەخۆشە دەروونیەکان، بۆ کێشە کۆمەڵایەتیەکان کە هەموویان سەرچاوەیان لە چیەوە ئەگرێت؟ لەو شەیتان پەرستانەوە ئاگرێتن کە بە ناوی ژیان و پێکەوە ژیان و دیموکراسی لە کاتێک وا ئەزانێت کە ئێمە پەلاماری یەک ئەدەین لە کاتێک ئەوان پەلاماری ئێمە ئەدەن کە لە کاتێک ئەوان شەڕی براکوژیان دروست کردووە، ئەوان فسق و فەسادیان لەسەر زەویە ناوە، ئەوان وڵاتیان بە قەرز بردووە، ئەوان وڵاتیان فرۆشتووە، ئەوان نیشتیمانیان فرۆشتووە، ئەوان سەر زەوی و ژێر زەویان فرۆشتووە لە هەموو جیهانە. بۆیە چونکە هەموو جیهان ئەمڕۆ لەسەر دینی عەلمانیەتە، ئەم دینەی کە بالضبط پێچەوانەی شەریعەتەکەی خوای گەورە تبارک وتعالی. ئەفەرمی خودای گەورە ئەم کەسانە قسەی باق و بریقتان بۆ کەن، وە چی دیکەش ویشهد الله علی ما فی قلبی، و خواشەکەن بە شاهد بەوەی کە ئەو قسانەی کە ئەیکات لە ناخیەوە هەڵ ئەقوڵێت، و خوای گەورەش ئەکەن بە شاهد کە ئەوانە باوەڕدارن و باوەڕیان بە شەریعەتەکەی خوای گەورە هەیە، بەڵام پێیان باشە هەندێک چاکسازی بکرێت لە دینەکەی خوای گەورە تەبارەکە وتەعالا. بەڵام خوای گەورە ئەفەرمی ئاگادارن ئەی ئیمانداران چی؟ وهو الد الخصام، ئەمانە خراپترین و دوژمنی سەرسەختی ئێوەن، ئەمانە خراپترین کەسانێکن کە بەو قسە و باق و بریقانە ئەیانەوێت تەفرەقە لە بەینی ژن و مێردا، لە بەینی پەیوەندیە کۆمەڵایەتیەکانا دروست بکەن و وڵات تووشی فسق و فەساد کەن بە مەشڕوب و بە قومارخانەکانەوە، کە ئەمڕۆ بابەتم لەسەر قومارخانەکانە، بزانە چ فسق و فەسادەک هەیە لەسەر زەویە، بۆیە ئەوانەش دێن کۆڕ و سیمینارەکەن بۆی کە ئەو فسق و فەسادەیە بێتە ناو وڵاتەکانی ئێمەشەوە کە هیناوێتیان، بۆیە سەرچاوەی نەخۆشیەکان خۆیانن، بەڵام لەو لاشە وەکو مەلایکەت خۆیان دەرەخەن کە ئەمانە ئەیانەوێت چاکسازی بکەن، بەڵام مینبەرەکانن ئیسلامە لێ ناگەڕێت کە ئەمانە چاکسازی بکەن و دەستکاری وڵات بکەن.